بەڵێ لوژنەکەمان بە فەرمانی جەنابی سەرۆک بارزانی و مەکتەبی سیاسی پێکهێنرا لە 21 ئەندام پێکهاتبووین ئەو ئەندامانە هەموو کوردستانی دەگرتەوە بە ئەوروپا و ئەمریکاشەوە لقی شەشی ئەوروپا و لقی حەوتی ئەمریکاشەوە ئێمە تەقریبەن بازنەی ئەوروپا چەند بوو هەرێمی کوردستان چەند بوو هەمووی 190 بازنە بوو تەوان هەر بازنەیەک 4000 کرد بوو 190 بازنەیە بۆ هەموویە بۆ هەموویە ئەوروپا ئەمریکا هەرێمی کوردستان هەمووی بەڵێ هەر بازنەیەک وە ڕێکخراوە دوسێ ناوچە و ڕێکخراو لێک بدرێ بگاتە 4000 کەس لەو 4000ە چوار مەندوبیان دەبێ بۆ کۆنگرە سێ پیاو دەبێ یەکی ئافرەت دەبێ دەبێ ڕێژەی ئافرەت 125 بێ دەبێ لە هەر بازنەی شکاڵ بژاردن کرا ڕێژەی دوو لەسەر سێ تەحقیق بکات بۆ ئەوەی ئەو چوار مەندوبە وەربگرێ تەحقیقی چی بکەن بۆ ئەمریکۆمۆی چی مەڵێ تەحقیقی چی بکەن بۆ ئەوەی چوار مەندوب لەو بازنەیە پێیان بدرێ ئەگەر کەمتر بوو بێگومان مەندوبەکەیان چوار نابێ دەبێتە سێ یان دوو ئەگەر بەڵام هەڵبژاردنەکان زۆر بەڕێکوپێچی و دیموکراسیانە بەڕێوەچوو لە هەموو بازنەکان ئێمە پێنج لیژنەی سەرەکیمان پێکهێنابوو بۆ پارێزگای لیژنەیەکیان لە سێ کەس پێکهاتبوون لەگەڵ ئەندامێکی یاسایی یەکیان بۆ هەولێر بوو یەکیان بۆ سلێمانی یەکیان بۆ دهۆک یەکیان بۆ موسڵ و لیژنەیەکیش بۆ بەغدا بوو بەغدا و کوتیشمان هەیە هەروەها ئەندامێکمان هەبوو لە ئەوروپا لقی شەشی ئەوروپا کە ئەوان 13 ناوچە و 6 ڕێکخراویان هەبوو هەروەها ئەندامێکی لیژنەکەشمان لە ئەمریکا بوو کە ئەوان 4 ناوچەیان هەبوو ئوسترالیەش ناوچەیەکمان هەبوو ئەمانە هەمووی هەڵبژاردنی تێدا ئەنجام درا تەبعاً هەڵبژاردنەکان بە پێی ڕێنماییەکان بوو کە ئێمە مەکتەبی سیاسی بۆ مانی دانا بوو زۆر بە ڕێکوپێچی جێبەجێکرا بە سەرکەوتووی جێبەجێکرا بێگومان ئەوە لە ماوەی تەقریبەن 45 ڕۆژ ئێمە توانیمان هەموو هەڵبژاردنەکان ئەنجام دەین لەو 190 بازنەیە تا کۆنگرە دەستی پێکرد ئەوە کاری ئەوە بوو لە دوای کۆنگرە ئیدی کاری ئەوانی ترا کۆنگرە بەڵێ ئێمە هەتا کۆنگرە هێنامان هەمومان بە هەڵبژاردن هێنا هیچ کەسێک لەلای ئێمەوە بێ هەڵبژاردن نەهاتووە بۆ کۆنگرە ئەو ئەندامانەی کۆنگرە هەر هەمووی هەڵبژاردن وە کەس هەبووە دیاری بکرێ ئەوان ئەندامی کۆنگرە بەڵێ هەندێکی هەبووە مەسەلەن بەرپرسی لەقەکان بوو سەرکردایەتی بوو ئەمانە هاتنە کۆنگرە بەبێ هەڵبژاردن ژمارەی گشتی ئەندامانی کۆنگرە هەمووی 1056 جا ئەمانە بەشێکی زۆری بە هەڵبژاردن بوو بەشێکی شی دوسێ ڕۆژە ژمارەی جیاواز بڵاو دەکەیتەوە کاتێستا هەمووی 1056 ئەندام بوونە ئەو 1056 ئەندامە لە کۆنگرە تەبعاً دوێنێ پێرێ سێ مانگ یەکەم ڕۆژی کۆنگرە بوو کە دەستی پێکرد 51 ئەندامی سەرکردایەتی هەڵدەبژێن لەگەڵ نۆ یەدەک دە کەسیش بە بڵێین بە پێشنیاری جەنابی سەرۆک دەستنیشان کران بۆ سەرکردایەتی ئێستا پرۆسەی هەڵبژاردن بەردەوامە لە هۆڵی کۆنگرە ئەو ڕۆ ئینشاڵە کۆتایی پێدێتن بە زوانە پاش چەند ساعتێکی کە هەر ئەندامێکی کۆنگرە بۆی هەیە 41 ئەندامی سەرکردایەتی هەڵبژێری ئەی نۆ یەدەگەکە چۆن هەڵبژێردرێ ئەو ئەوەش دوایی لە هەڵبژاردنەکان بە پێی تەسەرسون ئەو نۆ یەدەگە بە پێی دەنگەکان دیاری دەکرێ لەو 1056 چەند گیان بەبێ دەنگدان هاتن چەند کەسیان بەبێ دەنگدان هاتن بەبێ هەڵبژاردن هاتن ئێمە بزانە هەر بۆ هەر هەزارێ بۆ هەر 1000 یەکمان هێناوە لە هەڵبژاردنەکان تۆ 190 بازنەتە بووە ئەگەر هەر بازنەی 4000 کەس بێ 190ەکە زەربی 4000 کە بزانە دەوری چەندەکە باقیکەی بە ئەوە هاتووە تەقریبەن بەڵام زۆربەی ئەوەی ئێمە کردوانە لیژنەکەی ئێمە هەمی بە هەڵبژاردن ئەوەی کە هاتووە بەڵام یعنی مەسەلەن ئەندامی سەرکردایەتی عادەتەن بەبێ هەڵبژاردن دێت بەرپرسی لقەکان بەبێ هەڵبژاردن دێن لیژنەی تەحزیری بەبێ هەڵبژاردن دێن ئەمانە هەمووی بەبێ و چینە چەند کەسانیش شوێن ئەوانش هەر بەبێ هەڵبژاردن دێن ئەوانە کە پێشمەرگەی دێرینن و خەڵکی با بڵێین زۆر معروفن لە ناو پارتی ئەمانە
لبداياتي شورشه لقل بارتي دابوينه لبرو اوانش بس عدد كان هركز ببي استحقاق خوي هاتو يعني سپیواری اندانا و کچی بیو چی نیتن بلان زوربی کاری ایما به حلو جاردن بوا باش چوار سالی تر یا پی سالی تر پارتی کنگره ده که اتو اوی که لپی رو پروگرام هاتوا کراو تا پینج و خوی لدو هزار دو کنگره نکراو لبر ازبابی زور داعشا تا پینج خوی چوار سال زارک بوستا کراو تا پینج ایستا لپی رو پروگرامی نو خوب بو تا پینج سال ابی دو پنج سال تر پارتی کنگره کرد. پنج سال کنگره بسته تو بله. بله. سپاس با دکتر ادریس عادی سرچ لجنه بالای حلب جادن. زور سپاس. داری کنگره کلیگ ما بود. زور سپاس. بخیر بیش. فرمو.